لێرە لە ستۆدیۆ میوانێکی باشمان لەگەڵە، دکتۆر دیاری شێخ جەلال، ڕاوێژکاری دارایی و بانک لێرە لە ستۆدیۆ لەگەڵمان ئامادەیە. دکتۆر، زۆر بەخێر هاتن. زۆر ئەزیەتان کێشا. سەرەتا مێ بۆ دەست پێ بکەم دکتۆر، گرنگی خشتەکانی بودجە، جەداولی موازنە لە چیایە؟ بۆچی هەموو خەرجیەکان و پلە بەرزکردنەوە و سەرە موچە و دەرماڵەکان ڕاگیراوە هەتاوەکو ئەمە پەسەند بکرێت؟ زۆر سپاس، سپاس بۆ ئێوە و بۆ بینەرانی کورسات، سپاس بۆم دەرفەتە. ئەوەی کە لەم چەند ڕۆژە تێبینی دەکرێت، ناردنەوەی خشتەکانی خەرجی و داهاتە بۆ پەرلەمان. گرنگی ئەم خشتانە خۆی ئەبێ هاوڵاتیان بزانن گرنگی ئەم خشتانە بۆ چییە. بۆ ئەوەی کە دیارە بۆ ڕێکخستنەوەی داهات و خەرجەکانە، بۆی بزانن هەر کەرتێک چی پێویستە، داهاتی کە هەر کەرتێک چۆنێک بووە، خەرجەکانی چەندێک بووە. ئەمە خاڵی. خاڵی دوو، زیادکردنی شەفافێتە. ئەم خشتانە بۆ ئەوەیە کە شەفافێتێکی زیاتر بخاتە بەرچاوی لێژنەکانی وردبینی و هاوڵاتیانیش لە هەمان کاتە. خاڵی سێمیش دەتوانین ئاماژەی پێبین بۆ باشترکردنی ژێرخانی ئابووری حکوومەتی عێراقیە و کە ئەوێ لە ڕێی کۆنتترۆلکردنی داهاتەکانی و زیادکردنی داهاتەکانی و کۆنتترۆلکردنی جارێکی تری خەرجەکانی، پلانێکی تۆکمەتر دانێ بۆی ژێرخانی ئابووری زیاتر بەرزکاتەوە. باشە، عێراق تا چەند سەرکەوتوو بووە لە بەڕێکردنی 2 ساڵی دارایی ڕابردوو؟ بە پێی ئەو بودجەیە کە پەسەند کراوە تا چەند توانیەتی سەرکەوتوو وەک ئەوەی کە تێبینی کراوە لە ماوەی ئەم 2 ساڵە، خۆی ڕەشنووسی پرۆژەیاسای بودجە، ئێمە ئاگادارین، چەند جارێکیش لەم مینبەرەوە قسەمان لەسەرەوە کرد کە جیاواز لە ساڵەکانی تر حکوومەتی عێراق پرۆژە یاسای بۆ 3 ساڵ ئامادە کردبوو بۆی کە 2023 و 2024 و 2025 بەم ئاڕاستەیە بڕە. ئەوەی کە تێبینی کرا، 2023 و 24 زۆر بە باشی تێپەڕاندووە، هەرچەنە بەرز و نزمی لە بەهای دینار و دۆلاردا هەبوو، چەنە گۆڕانکاری هەبوو لە هەم وەکو ناوچەی و هەم وەکو ئیقلیمی، بەڵام توانی بە باشی زاڵ بێ بەسەر ئەو بربەستانەیە. هەر بۆیە ئەوەی کە تێبینی کراوە، گۆڕانکاریەکان زۆر هێندە زەق نین، تەنها کۆمەڵێ گۆڕانکاری کە پەرلەمان پێویستی بەوە بووە کە پێداچوونەوەی پیا بکرێت، چونکە ئێمە خۆمانەزانین کە دروستکردنی پرۆژە یاسای بودجە وەزارەتی مالیە و حکوومەتی عێراقی دروستیەکات و دێنێرێتە پەرلەمان، پەرلەمانیش سەرپشکە لەسەرەوەی کە خوێندنەوە بۆ یاساکانی کات، هاوسەنگانی بۆ کات، کام بڕگەیە باشە، کام بڕگەیە، یعنی دەسەڵاتی ئەوەی هەیە کە کام بڕگەی قوبڵ کا، کامە ڕەفز کاتەوە، کامە هەموار کرێتەوە. بۆیە بە پێویستیان زانیەوە چەند بڕگەیەک لە نێواندا ناردنی بەشە، ناردنی ئەو بەشە لە نەوتەکە پەیوەندی هەیە بە هەرێمی کوردستانەوە. ئەوەی کە تێبینی دەکرێت بۆ ئەوەشە کە باشتر ئەو پلانانی کە داناوە لە ماوەی ئەم 2 ساڵا جێبەجێ کراوە، بتوانن بە باشتر جێبەجێ بکەن. پلانی زۆر باشیشیان گرتوێتە بەردەست و بە بەردەوامیشن لەوەی کە لەسەر ئەم ڕێچکەیە بەردەوام بێت. باشە دکتۆر، هەڵسەنگاندنتان چییە بۆ بارودۆخی ئێستای دارایی هەرێمی کوردستان؟ دارایی هەرێمی کوردستان بەداخەوە، ئێمە وەکو پێشووتریش وتم، چەند جارێکی تریش لێرەوە قسەیمان کردووە، بە حکومی ئەوەی کە ئێمە زۆرترین بودجەی ئێمە، بە تایبەتی موچەی موچەخۆرانی هەرێمی کوردستان، لە حکومەتی عێراقیەوە دەگاتە ئێرە، لەبەرەوە زۆر جار دەبینین هاوڵاتیان، موچەخۆران، فەرمانبەران دەبنە سوتوی ئەو ناکۆکیە سیاسی و یاسایی کە لە نێوان هەرێم و حکوومەتی فێدراڵیدا هەیە. هەڵبەتە ئەمە خۆی بۆ خۆی بەربەستێکە بۆ هاوڵاتیانی ئێرە، لەبەرەوە کە دەبینیت موچە هەیە، کارمەندان لە کاتی خۆیانە، موچەخۆران موچەی خۆیان وەردەگرن، سەیرەکەی. خۆشگوزەرانی بمانەوێ نەمانەوێت ئەوە ڕاستیەکە خۆشگوزەرانی ڕۆکاتە ناو هاوڵاتیان ناو بازار ئەبوژێتەوە بەڵام کاتێک هەر بەریەکەوتنێکی سیاسی و یاسایی کە دروست دەبێت لە نێوان حکوومەتی هەرێم و حکوومەتی فیدراڵ سێرەکەی بە ئاکامێکی خراپ بۆ ئێمە ئەشکێتەوە بەسەر هاوڵاتیانە وەک بینیمانە تێبینی کراوە چەند جارێک ئەم بەریەکەوتنانە دروست بووە بەداخەوە ئەمە ئەم بەریەکەوتنانە وا کاکە گوزەرانی و باری دارایی هاوڵاتیان لە کوردستان ئەو باشە نەبێ لە هەمان کاتیشە ئەوەی کە تێبینی کراوە پلانەکان بۆ پشتبەستن بۆ داهاتی نانەوتی سستە هەرچەنە هەوڵی جدی هەیە کە کەرتەکانی کوشت و کاڵ و پیشەسازی و ئەوانە ببوژێنرێتەوە تاکو ئێمە بتوانین داهاتی نانەوتی زیاد بکەین بەڵام ئەویش کاتی پێویستە بێ و بە هەمان شێوە ڕێگری دروستە بێ و ئەبێ بتوانین کۆنترۆڵی ڕێگریەکان ئەی باشە دکتۆر لێرە پرسیارێکی تر دروست دەبێ هەموو ئەمانە ئەو کێشانەن کە بە واقعی ئەیبینین بەڵام لە کۆتاییە بەستنەوەی دارایی هەرێمی کوردستان بە بەستنەوەی حەتمەن دارایی عێراقەوە نابێ بە کێشە لە بۆ داهاتوو بۆ هەرێمی کوردستان؟ ئەوەش خۆی لە خۆیە هەر وەک وتمان ناکۆکی سیاسی دێنێتە پێشەوە. لەو کاتەیا مەترسیەکی یەکجار زیاتر دروست هەبێ ڕەنگە ناڕوونیەک هەبێ لەوەی کە بەشە بودجەی هەرێمی کوردستان ئایا وەکو خۆی ئەگات یاخود نا ئەمە بە خۆی خۆی لە خۆیان ڕێگرێکی ینی بەربەسێکی زۆر جددیە ڕەنگە بە پاساوێک لە پاساوەکان بیانەوێ بەشە بودجەی حکومەتی هەرێم کەم کەنەوە وەکو وتمان دووبارە هەم لە هەمان کاتیش هەر حکومەتی عێراقیش هاوشێوەی هەرێمی کوردستان زیاتر داهاتەکانی پشتە بەسێ بە داهاتی نەوتی ئەوانیش هەمان ئەو کێشەیان هەیە وەکو هەرێم کە داهاتی نانەوتیان زیاترە هەرچەنە ئەگەر بەراورد کەی بە ساڵەکانی پێشتر و دووبارە ڕێکخستنەوەی ئەم خشتانە کە دەنێرێتەوە پەرلەمان بۆ ئەوەی کە داهاتی نانەوتی زیاتر بکرێت و بتوانن کۆنترۆڵی ئەو کورتهێنانانە بکەن کە لە بودجەی ساڵانی پێشوودا ڕوویە. باشە بەو پێی کە ئێوە ینی ڕاوێژکاری بانکیشن شارەزاییەکی باشتان هەیە لە بوارەیە تا چەند بە دیجیتاڵی کردنی کارە داراییەکان کارەکان لە عێراق بە سوودی ئابووری وڵاتەوە توانێت ئابووری وڵات بەرەو پێش ببات؟ دەتوانم بڵێم 100% سوودی هەبووە. بۆ؟ لەبەرئەوەی کاتێک تۆ ئەڵێی بە دیجیتاڵیکردنی مامەڵە دارایەکان و هەر مامەڵەیەکی تری هاوڵاتیان بۆ کەمکردنەوەی ڕۆتیناتە زیادکردنی شەفافیەتە چونکە خۆتان ئەزانن وەک ئەگەر لە ڕۆ دیجیتاڵەکەوە سێرکەی زۆر بە ئاسانی ئەتوانی وردبینی بۆ ئەو داتانە ئەو مامەڵانە ئەو مامەڵە دارانە بکەی کە لە بەردەستە هەر ئەم بە دیجیتاڵی کردنێک کە وای کردووە پرۆسەی پارە سپیکردنەوە زۆر بە باش باشتر کۆنترۆڵ بکرێ ناتوانین بڵێن 100% کۆنترۆڵ کراوە بەڵام زۆر بە باشتر ئیشی لەسەر کراوە و کۆنترۆڵ کراوە هاوڵاتیان بە باشی زۆر بە خێرایی دەتوانن دەستیان بگا بە مامەڵە داراییەکان بە کردنەوەی هەر سادەترین نمونە کردنەوەی هەژماری بانکی ساڵانی پێشووتر زۆر ڕۆتیناتی ویست زۆر دۆکۆمێنتی ویست کاتی ویست فەرمانبەرێکە کرد دەوامی هەبووە ئەوە لە دەوامەکەی مۆڵەتی وەرگرتە بچوە بەڵام سێرەکەی ئێستا ڕۆژ بە ڕۆژ منافەسەکە زیاتر بووە، کێبڕکێکە زیاتر بووە، نرخەکان ڕسوماتەکانی بانقەکان کەمتر بۆتەوە بۆ لەبەرەوەی ئانەوێ جێگەی خۆیان لەم بازاڕی کە ئێستا هەیە بۆ بانکە دیجیتالەکان زیاتر پتەوکەن و زۆر ئەگەر ئەگەر هەڵەیەکی ژمێریاریش هەبێ کە چونکە زۆر جار باوە هەڵەی ژمێریاری لە نێو مامەڵە دارایەکانە ڕوو دەدات بەڵام کە بوو بە دیجیتاڵی زۆر بە ئاسانی توانێت کۆنترۆڵ کرێت و fix کرێتەوە جارێکی تر. باشە دکتۆر باسی حساب بانکیەکانمان کرد لە ماوەی ڕابردووشە ڕاگەیەندرا کە ژمارەیەکی باش ATM هەیە ئێستا لەسەر ئاستی عێراق بەڕای ئێوە تا چەند هاوڵاتیان پێشوازیان کردووە لەم سیستمە نوێیە بانکیە کە ئێستا هەیە بۆ نمونە پەنا بردنە سەر. بەر حساب بانکیەکان بۆ ڕاگرتنی پارەکانیان و ڕایکردنی کارەکانیان بە شێوەیەکی دیجیتاڵی؟ وەکو چەند جارێکی تریش ئاماژەمان بەوە داوە خۆی هەر ئایدۆلۆژیی بانکی یانی ڕۆشنبیری بانکی پێویستەکە بەسەر هەموو تاکێکی هاوڵاتیانی عێراق و بە هەرێمی کوردستانیشەوە بۆی باس کرێ بە تایبەتی لە هەرێمی کوردستانە چونکە چەند ساڵێکە خەڵک دوور کەوتۆتەوە لە بانقەکان لەبەر دروستبوونی قەیرانی دارایی وانە متمانی بانکی کەم بۆ تۆ ئێمە پێویستەکە وەکو حکوومەتی هەرێم زیاتر ئیش لەسەر ئەوە بکرێت کە ئەم متمانەیە بۆ خەڵک بگەڕێتەوە دوور بۆیە بە دیجیتاڵیکردنی بانکەکان کراوە بۆی خەڵک لە cash دوورکەوێتەوە. کە من هەر پەنام بردەوە بەر ATM ئەو کاتە گواستنەوەی ئەو قەرەباڵغیە لە بانکەکان و بۆ سەر ATM ەکان خۆی با بڵێن مەرحەلێکی زۆر زۆر باشە بەڵام هێشتا ئەکرێ باشتریش بێ چونکە ئێمە چەنەها شوێنمان هەیە هەتا ئێستا ATM ی بۆ نەڕۆشتووە هێشتا ATM ی بۆ نەڕۆشتووە چ جای ئەوەی کە خەڵک فێر بێت چۆن چۆنی بەکاری بێنێ لەبەر ئەوە هەر خۆی مەبەستی سەرەکی لە بە دیجیتاڵیکردنی بانکەکان ئەوەیە کە خەڵک پشت لە مامەڵە کاشەیەکان بکە واتە هەر بەڕێی کارت بانقەکەی ئەگەر ئەچێتە مارکێتێکەوە شتێکە کڕێ بە بە کارت بانقەکەی بیا ئەو کاتە پیسی بە cash نییە بە POS سێرەکەی لە جیاتی ATM بە POS پارەکەی یاوە یاخود بە QR code ێک scan ی مۆبایلەکەی ئێستا زۆربەی 90% تاکەکان مۆبایلەکەی دەستیان مۆبایلی زیرەکەوە توانێت scan ێکی QR code ەکە یاخود بارکۆدێکی ئەو جێیەکە بانزیخانە بێ فەرمانی ئەوەی کە لەم لایەنەوە حکومەتی عێراقی بە پاڵپشتی بانقی مەرکەزی عێراقی زۆر هەنگاوی دروستیان ناوە سێرەکی ئێستا لە ناو بانزیخانەکاندا لە پارێزگاکانی باشووری عێراق و ناوەڕاست بە کارت بانقی پارەکانە درێ خۆشببختانە لە کوردستانیش چەند بانقێکمان هەیە کە زۆر ژێرخانەکەی هەیە دکتۆر ئەوەی ماوەتەوە متمانەی هاوڵاتیان بەڵێ پەنا بەرنە بەرەو ڕێکارانە. بەڵێ ژێرخانەکە وردە وردە چەند ساڵێکە ئیشی تیا دروست دەکەن ئیشیان تیا کردووە بە بەردەوامیش و و خەڵکیشیان وردە وردە ڕاهێناوە لەسەر ئەوە چ جای ئەوەی کە بانقی دیجیتاڵی بێ یاخود گیرفانی ئەلکترۆنی بێ گرنگ ئەوەیە کە هاوڵاتیان کارەکانیان ڕایی بکرێت و بتوانن بە بە ئاسانی دەستیان بگا بە بۆ خزمەتگوزاریانەی کە لە جیهانی سەردەمدا ئێستا بەردەستە. باشە دکتۆر بانکەکان تا چەند ڕۆڵیان هەبووە لە جێبەجێکردنی بودجەیە؟ بانکەکان ئەوەی کە پەیوەندی بووبێ بۆ بانکانەوە تا ڕادێکی باش سوودمەند بوون و ینی توانیوشیانە فاکتەرێکی باش بن لە جێبەجێکردنی پرۆژەیاسای بودجە ئەگەر بە وردی سێری پرۆژە ڕەشنووسی بودجە بکەین سێرەکەین مەسەەن بەشێک لەو داهاتانەی کە دەست حکوومەتتی عێراقی کرێ ئەو حواڵە بانکیانەیە کە پێشکەشی بە هاوڵاتیان و کۆمپانیەکانەکە خۆتەزانی کە ئەم ئاڵوگۆڕیە دواجار بە عمولە کرێتەوە ئەو عمولەش ئەگەڕێتەوە بۆ حکومەت سێرەکەی هەر لە ڕێی بانقە حکومی و تایبەتەکانەوەیە کە وا لە بازرگانان و هاوڵاتیانەکە کە بە ئاسانی دەستیان بگا بە و خزمەت گوزاری کە 100 دلار بە نرخی فەرمی بانقی مەرکەزی وەربگرن. هەڵبەتە ئەمانە هەمووی لە ڕێی بانقەکانەوە بووە و چەنەها ئاسانکاری تریش کە پێویستەکە بە چەند بەرنمەیەک ئێمە قسەی لەسەرکەین و بۆیە ڕۆڵی بانکەکان زۆر بە باشی توانیویانە لە ینی ڕۆڵێکی زۆر بەرچاویان هەبوو لە جێبەجێکردنی بودجەی زۆر سپاس عێراقدا. زۆر سپاس دکتۆر دیاری شێخ جەلال ڕاوێژکاری دارایی و بانک سپاس کە لەگەڵمان ئامادە بوون. سپاس بۆ ئێوەش. سپاس.